هاوکارانم راپورت یکان آماده کرده با پیکم راپورت ببینین و بردام ببین. ام جهازا جهازی بهوشی با غازا روژانه مامۆستاکەیان بە پراکتیکی ئەو ئامێر و کارانەیان بۆ ڕاوەدەکات کە پێشتر لە هۆڵەکانی وانەخوێندن ئەزبەریان کردبوو. تەمەن سا تەلەبەکانمان لە خولی هاوینن. ئەم خوڵە کە لە چوارەوە دەرەچن بۆ پێنج بۆ ماوەی 45 ڕۆژ دەستی پێکرد لە دووی حەوت تا 15-8 تدریب دەکەن بۆ هەتاکوو کە بێنەوە مەرحەلەی پێنج ڕابێنەوە لەسەر چۆن لەگەڵ ئاژەڵ و حەیوان تەعامل و چارەسەریان بکەنەوە. واتە ئەو دەورانەی کە ئێستا لێرە لە ماوەی ئەو 20 ڕۆژە خوێندکارەکان وەرەگرن پێشتر بە تیۆری لە زانکۆی خوێنوانە. بەڵێ، لە سنف یەکەوە تەلەبەکان مەتوانێمە تەلەبەی پزیشکی ڤێتێنەری 5 ساڵە لە مەرحەلەی یەکەوە دەست پێدەکا هەتاکوو ئەگاتە 5 دەرەچێ. ئەم بەڕێزانە ئەم تەلەبانەی دەوروپشتمان کە ئەم لەم خۆڵن لە چوارەوە دەرچوون بۆ 5 لە هاوین 45 ڕۆژ تدریبیان پێدەکەین. ئەمە پارچەیەکە لە دەرچوونیان ئەم 45 ڕۆژ ئەگەر تدریب نەکاتەوە لێی دەرنەچێ بۆی نییە ببێتە پزیشکی ڤێتێنەری یەک دووبارەی کاتەوە. ئەوەنەی تۆ زانیاریتە بێ دکتۆر مادام سەرپەرشتیانەکەی و لەگەڵ یانای فێرە بن سوود دەبینێت؟ بەڵێ، ئەگەر سوودی نەبووایە ئەو هەموو هیلاکیە و ئەو هەموو مەسرەفەمان ناکرد. کامنیان بەرزترە بە خۆترە کۆڵتێتمەیان خوندتر. خوێندکارانی کۆلێژی پزیشکی ڤێتێرنەری زانکۆی سلێمانی هەموو ڕۆژانی یەکشەم تا پێنجشەم لە بواری زانست و پیشەکەی خۆیان قاڵ دەبنەوە. ئەوان دەبنە شارەزا لە بواری چارەسەری ئاژەڵ و پەلەوەر و ماسی. خوێندکارەکانمان بە خۆشحاڵیەوە کە لە کۆلێژی ئێمەن ئێستا ئەم خوێندکارانە قۆناغی چوارن دەرچوونە بۆ 5 خولێکی هاوینەیان هەیە بۆ ماوەی 45 ڕۆژ. گرنگی ئەم خولە هاوینەیە چیە؟ چونکە ئەم خولە هاوینە فێریان ئەکات چۆن تەعامل لەگەڵ ئاژەڵاکەن، گرنگترینیشلەوە چۆن تەعامل لەگەڵ ساحبی ئاژەڵەکەن و دوای ئەوەمانیش چی فێرە بن دەرەچنە دەرەوە بۆ حەقلەکان، بۆ فیلدەکان کە ئەو جێگانی کە ئاژەڵی تیا بەخێوە کرێ. دوم تیش ئەمان فێری لوقاحات بن ڤاکسینیشن کوتان. سێم لەو بەشانی کەشکە ئەمان دەورەی تیابینن وەکو هەناوی وەکو کوالیتی کۆنتۆل کە فەحسی خواردنەکەن، فەحسی گۆشتەکەن، فەحسی شیرەکەن و بەشێکی کەشیان هەیە بەشی پۆڵترێ یعنی دەواجنەکان. ئەمان فەحسی عەلەفی قاعی دەواجنەکانەکەن مریشکەکان و هەمان شت فەحسی ئەو مریشکانەشەکەن کە پێشوەخت ئەنرێتە بازاڕە و گۆشتەکەی بفرۆشرێ بە هاوڵاتیان. بەڵێ دکتۆر، ئەگەر بینەوە سەر پرسیارەکەی پێشوو لە بەڕێستم کرد، هەندێک لە دەرچووەکانی زانکۆی سلێمانی لە کۆلێژە جیاوازەکان بە جۆی جۆرەکان ترسیان هەیە لەوەی دابمەزرێن. پێمان بڵێ دەرچووەکانیەوە ئایندەیان چییە؟ گرنگترین شت ئێمە جا پێشووی باسی ئایندەکەین خۆشەویستی بۆ مهنەکە و کە تۆ مهنەکە و خۆشویست خۆت لە هەموو جێگایەکە ئەدۆزیتەوە. ئەمەیەک دوو مهنەکەی ئێمە تەنها ئەوە نییە ئێمە پزیشکی ڤێتێرنەری بین لە یەک وەزارەتە خۆمان ببینەوە یا لە یەک ئیشە خۆمان ببینینەوە. پزیشکی ڤێتێرنەری ئەتوانێت بێ بە مامۆستای زانکۆ، ئەتوانێت بێ بە پزیشکی ڤێتێرنەری، ئەتوانێت بێ یعنی اختصاص یعنی تایبەتمەندی وەرگرێ بۆ خۆراک، تایبەتمەندی وەرگرێ بۆ شیر. لە هەموو سێکتەرەکانی وڵاتە ئەتوانێت ئیش و کار بدۆزێتەوە و ئیش و کار بۆ خۆی داوین بکات. لە ساتی گەشتکردنمان لە نێو ڕاڕە و ئەو شوێنانەی خوێندکارەکان وانەی پراکتیکیان لێدەخوێن، تێبینیمان دەکرد ئەوان چەندێک عوداڵن بە دوای زانیاری و زانستەکەیان و دەیانویست لە بوارەکەی خۆیان زیاتر شارەزا بن. ئێمە هەمومان خوێندکارانی کۆلێژی پزیشکی ڤێتێنەرین لێرە 5 ساڵە خوێنین، 3 ساڵی یەکەم بەیسکە و 2 ساڵی کۆتایی شتە بینین کەیسە بینین بۆنم لە جۆرەکانی مانگا و بزن و مەڕوو. ئەوانی کە لە خەسان نایبینین لە ڤێتێنەری ئەیبینین. هەنێک پێداویستمان هەیە کە نییە بۆنم لە بوارەکانی سێرجریە ئەمەلیاتە زۆرشتمان نییە، بەڵام مەش داوا لە حکوومەتەکەین کە ئەم شارەمان بۆ دابین کە بەزدی زۆر پێویستمانە. ئێستا لێرە ئێمە ئەشی ئامان وەک پێویست نییە، وەروە کارمەندەکانیش بەڕاستی زۆر هیراکەمە بدەستمانەوە. کۆنتڕۆڵەکە
دم دوره ایم ها زور بیش تکان من به نظریات خود. حالا بیست که خوان آجلا کان حیوان نخوش کان من بوینن. ای بینی یعنی نشانه کای نخوش که بینین. دیاگنوز کن، تریتمنت کن، درگ کن، دوز درگ کن. دکتر کان یارم تی مالن که آوا بو ام نخوشی ام درگ باشتر باشتر. چویس درگ که یعنی باشترین درگ بو او نخوشی است یا. لبشی تحقیق فری پی سی آر ایلایزا. رابی تست کن، آوانم زور باش فرم. پزشکی فترنری برای من پیشی کی زور زور پیروزه. هم لعنت دینی و هر روحه لعنتی مروفاتی وام. و اما لیرا پنج سال اخوانین که هاتین کلیه کم پنج سال اخوانین. و دو تر تخرج کینو اتوانین دو تخرج که ایش بکنی. یعنی ما کوکرتی تایبد. یعنی اتوانین صیدلی عیاد دبنین. يعني أتوين يعني باري إيش كنا كيز زور فراوانا بلا إما لهاينا دوري كمان هي دورة كان زيكي شل رجبت وهروها لا نخشاني في فارقة خومن أكيد دوري كهاينيا ودوري كيز زور زور بسودة وإما خومن زور سود مالي ورقتوا ما وصلنا من زور يعني متيمانين براستي زور سباسي هرهم يعني كردستان ناسرا وبويكا سروتو ساماني كشتوكالو عجلي زورا لنيو کارمندان و با مستایان و خوانکارانی کالجی پزشکی ویترنری لسلمانی. اما نوی آینده و پیگینری عجل و مرومالت کانی کردستانن. اما به تنها هیچان بنا کرد. اگر حکومت و برپرسان پال پشت و هاو کاریان نکن. عثمان و بکرگلی کردستان. سلمانی.